گوێبیستی ئەو بووین کە وەرزشکردن لە بەیانیانا سوودێکی زۆری هەیە، لە هەوای پاکا سوودی زۆری هەیە، بەڵام ڕەنگە وردەکارییەکی ئەوتۆ یان وردەکارییەکی زۆرمان نەبێت لەسەر سوودەکانی کە چییە، چۆنە، چ گرنگییەکی هەیە. جا ئەمڕۆ جگە لەوەی کە بە شێوەیەکی گشتی باس لە سوودەکانی وەرزش دەکەین و بە تایبەت باس لە سوودی وەرزشی بەیانیان دەکەین، بزانین وەرزشکردن لە بەیانیاندا چ سوودێکی هەیە، چ گرنگییەکی هەیە و ئەو جۆرانەی وەرزش هەڵبەت وەرزش جۆرەکانی زۆرە بەڵام کام جۆرانیان گونجاوە کە لە بەیانیانا ئەنجام بدرێ و خەو، خواردن ئەمانە چ کاریگەری و چ پەیوەندییەکیان هەیە لەگەڵ وەرزشدا بە گشتی و بە تایبەت لەگەڵ وەرزشی بەیانیاندا گفتوگۆ لەسەر بابەتەکە دەکەین، بەڵام پێش ئەوەی کە من میوانەکە بناسێنم ڕاپۆرتێکمان هەیە لەسەر سوودەکانی وەرزش لە بەیانیاندا با بەیەکەوە بینەری بین دواتر لەسەر بابەتەکە گفتوگۆ دەکەین. توێژینەوەیەک دەریدەخات ڕاکردن دەتوانێت بەرەنگاری مەترسییە تەندروستییەکانی خەوی خراپ ببێتەوە. ئەگەر مەیلی زوو هەستانت هەیە، ڕەنگە بیرۆکەیەکی باش بێت کە بەیانیان زوو بچیت بۆ ڕاکردن. توێژینەوەیەک دەریخستووە کە وەرزشکردن بە بەردەوامی دەتوانێت مەترسییەکانی مردنی پێشوەختە بۆ ئەو کەسانەی کە خەوی خراپیان هەیە قەرەبوو بکاتەوە. کەم یان زۆر خەوتن پەیوەندی بە تەمەن کورتییەوە هەیە، بەڵام زانایان بۆیان دەرکەوتووە کە چالاکی جەستەیی بەرپەرچدانەوەی زۆرێک لە کاریگەرییە نەرێنیەکان دەداتەوە. بە بەکارهێنانی زانیارییەکانی زیاتر لە 92 هەزار هاوڵاتی بەریتانی، زانایان بۆیان دەرکەوتووە کە ئەگەری زوو مردن بەهۆی شێرپەنجە یان نەخۆشیەکانی دڵ و خوێنبەرەکانەوە بە وەرزشکردن لەناو دەچێت. لێکۆڵەرانی زانکۆی پزیشکی کوانجۆ لە چین لێکۆڵینەوەیەکیان لەسەر تۆماری تەندروستی بەشداربووان کردووە کە تەمەنیان لە نێوان 40 بۆ 73 ساڵدایە لە نێوان ساڵانی 2013 بۆ 2015 بۆ ماوەی یەک هەفتە لە یەکەم توژینەوەدا بۆ پشکنینی کاریگەریە تێکەڵەکانی چالاکی جەستەیی ماوەی خەوتن بۆیان دەرکەوتووە کە خەوتن کەمتر لە 6 سەعات یاخود زیاتر لە 8 سەعات ئەگەری مردنی پێشوەختە بە ڕێژەی 16% و 37% زیاد دەکات بەڵام ئەوانەی کە ئامانجی ڕێکخراوی تەندروستی جیهانیان بەدەستهێنا لانی کەم 150 دەقە وەرزشی مامناوەند لە هەفتەیەکدا و وەک ڕۆشتنێکی خێرا یان پاسکیل سواری یان 75 دەقە وەرزشی چڕی بەرز وەک ڕاکردنیان ئەنجام داوە. هەروەها کاتێک سەیری نەخۆشیە تاکەکەسیەکانیان کرد زانایان بۆیان دەرکەوت ئەو کەسانەی وەرزشی پێویستیان نەکردووە لە دەرەوەی ڕێنماییە پێشنیارکراوەکان دەخەون ئەگەری توشبوونیان بە جەڵدەی دڵ یاخود مێشک بە ڕێژەی 69% زیاترە و ئەگەری مردنیان بەهۆی شێرپەنجەوە بە ڕێژەی 21% زیاترە. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری خاتوو پەیمان ئەحمەدمان کردووە کە بەڕێزیان ڕایەنەری لەشجوانین. خاتوو پەیمان بەیانیت باش و بەخێراتی. بەیانیت باش و بەیانی بینەرانمان باش بێت ئەزیزم. بەیانیت باش و بەخێر بێی سەرچاوان. سپاست دەکەم. خاتوو پەیمان سەرەتا هەر بە پرسیارێکی سادە دەست پێ بکەین. وەرزشکردن چ سوودێکی هەیە؟ مرۆڤ بۆچی وەرزش بکات؟ ڕەنگە لە تێڕوانینی هەریەکە لە ئێمەدا کاتێک کە باسی وەرزش دەکەین، باس لە سوودەکانی دەکەین، یەکسەر ڕاستەوخۆ بیرمان بۆ ئەوە بچێت کێش دابەزێن و کە لەشی ڕێکمان هەبێ. جگە لەمانە چ سوودێکی تری هەیە؟ سەرەتا سڵاوتان لێبێ، هیوادارم هەمووتان تەندروست باش بن، بەیانیەکی پڕ لە وزە بۆ هەمووتان. وەرزشکردن سوودی زۆر زۆرە، بەڵام ئەوەی کە بە سادەیی بینەرانمان تێگەینین ئەوەیە کە تۆ جەستەمان ئەمانەتە لای ئێمە. ئەگەر بێتەوە باسی ئەوە بکەین جەستە چ گرنگیەکی هەیە ئەڵێن جەستە ئەمانەتە لای ئێمە ئەگەر بێت و ئەم جەستەیە بە باشی نەپارێزین هەموو ڕۆژێک و دەردێکمان لێ پەیا بێت جا ئەمە تەنها ئەو کەسانە ناگرێتەوە کە ئەیانەوێت کێش دابەزێنن بێن وەرزش بکەن تەنها ئەو کەسانە ناگرێتەوە کە نەخۆشیەکیان هەیە بێن وەرزش بکەن من ئەڵێم هەموو کەسێک پێویستە وەرزش بکات بۆچی ئەگەر تۆ لەشت ساغە ئەبێ پارێزگاری لەو لەش ساغیە بکەیت ئەگەر بێت و تۆ وردە وردە ماسولکەکانت بەهێز نەکەیت ڕۆژێک یەت ئێسکت بە جۆرێک هیلاکە بێ ئەچیتە بواری نەخۆشیەوە جا ئینزلاقە فەقەراتە ئەمانەی کە ڕۆژانە ئەیبیستین تەمەنی بچوکە هێشتا یانی هی ئەوە نیە کە توشی ئینزلاق و فەقەرات بێ سەیرەکەین توش بووە سەیرەکەین زۆربەمان ئەم کۆمیەی هەیە کوڕەبینەوە کوڕەبینەوە لەبەرئەوەی لە یەک position ا ئەمێنینەوە لەبەرئەوە باشترین چارەسەر بۆ هەر هەموومان ئەوەیە کە وەرزش بکەین و خۆمان خۆش بوێت. بۆچی خۆمان خۆش بوێت ئەگەر خۆتە خۆش نەوێ پەرە بە خۆت نایەی بۆی بە سەلامەتی بمێنیتەوە لەبەرئەوە وەرزش بۆ هەر هەموومان واتە گرنگە. کاریگەری لەسەر لایەنی دەروونیش دەبێت بە تەئکید بە جگە لە تەئکید بە تەندروستیەکە تەئکید دەروونیەکەشە. وەرزش wellness ئەگرێتەوە wellness یەکێکە mindset ی هەیە لایەنی دەروونی هەیە ڕۆحی هەیە یەکێک لەوانەش ئەوەیە کە بەڕێزت باست کرد. باشە ئێستا ئەگەر باس لە وەرزشی بەیانیان کەین سوودەکانی زۆر جار ئەیبیستین ئەڵێن وەرزشی بەیانیان زۆر گرنگە و بەتایبەت لە هەوایەکی پاکا گرنگیەکەی زیاترە بێت بەڵام لە ڕاپۆرتەکەیا چەند خاڵێکی باس کرد لە سوودەکانی ئەوەی جگەرەی کە خەوی ناخۆش ناهێڵێت و لەسەر لەش ڕێکی و یان کێش دابەزاندن لایەنی تەندروستی بە شێوەیەکی گشتی ئەگەرەکانی کەمبوونەوەی مردن جگە لەمانە یا لەگەڵ ئەمانەیە چ سوودێکی تری هەیە؟ وەرزشی بەیانیان ئەگەر یەکەمجار بە گشتی باسی کەین کۆمەڵێک سوودی هەیە یەکەمیان ڕێکخستنی ژەمەکانمان کە تۆ بەیانیان زوو هەڵەسیت ژەمەکانت لە کاتی خۆیان خۆی کە ئەمەش گرنگیکی تایبەتی خۆی هەیە باشە یەکێکی تر لە خاڵەکان کە زۆر زۆر گرنگە گەشەی مێشکە یەکێکی تر لە خاڵەکان هاوکارێکی زۆر باشە بۆ کێش دابەزانن وەرزشی بەیانیان کە ئەمانەمان کرد لە لایەکی ترەوە هاوکارێکی زۆر باشە بۆی وزەیەکی زۆر باش بەدەست بێنی بۆ ڕۆژەکەت ئێمە زۆر جار ئەبینین کە کەسێک هەیە ئەڵێ ئەمڕۆ بە کاملی باش نەبووم بەڵام کە باسێک ئەڵێ کە وەرزشی بەیانیانم کرد mood ێکی ترم هەبوو تاقەتێکی ترم هەبوو وزەیەکی ترم هەبوو بۆ لەبەرئەوەی کە بەیانیان وەرزشی بەیانیانت کرد کۆمەڵێ چەوری ئەسوتێ ئەبێ بە ATP ئەبێ بە وزە وات لێ ئەکات بۆ ڕۆژەکەت وزەیەکی زۆر باشترت من هەبێ. کاریگەری لەسەر کاری ڕۆژانەی کاری کەسەکە هەبێت. ڕۆژانەی خۆت هەیە ئەگەر بێتو ئێمە باسی کەین و دابەشی کەین بەسەر سێ کۆمەڵەیا باشە. کۆمەڵەی مناڵانمان هەیە کۆمەڵەی بەتەمەن کەسانی بەتەمەنمان هەیە بەڵێ. عەفوو لەگەڵ گەنجانمان هەیە. بۆ مناڵان سوودی وەرزشی بەیانیان چیە؟ بینیومانە وەرزشەکەین لە بەیانیانا سوودەکەی ئەوەیە کە یەکەمیان جەستەی بەهێزەکات بەرگری جەستەی بەهێزەکات هەروەها کەسێکی ژیر دەرەچێ لەبەرئەوەی گەشەی مێشکی لەگەڵا خێرا بێت زاناکان سەلمانویانە کەسانی بەتەمەن ئەگەر بێت و وەرزشی بەیانیان بکەن کاریگەری یاخود نیشانەکانی پیری درەنگتر تیانا دەرەکەوێت باشە ئەگەر بێینە سەر گەنجان گەنجان دابەشەبێ بۆ دوو کۆمەڵە ئەوانەی کە ئەیانەوێت کێشیان دابەزێنن ئەوانەی کە ئەیانەوێت لە کێشی خۆیانا بمێنێتەوە یاخود کێشیان سەرخەن ئەمەیان کاتەکانیان ئەگۆڕێت بەڵام ئەوانەی کە ئەیانەوێت کێشیان دابەزێنن باشترین کاتە کە بەیانیان وەرزشەکەیان بکەن. ئەنی بۆ کێش سەرخستنیش هەبێت. بۆ سەرخستن تا حەدێک باشتر وایە ژەم دوو ژەم بۆ سێ ژەم بخوات ئینجا دەست بکات بە وەرزشەکەی لەبەر ئەوەی ئەم ڕێژەی چەوری کەمترە ئێمە بۆ ئەڵێین لە بەیانیانە وەرزش بکات بۆی چەورەی چەوری جەستەی خۆی بەکار بێنین بیکەین بە وزە کە ئەوەمان بەکار هێنا وردە وردە چەورەکەی دائەبەزێتەوە بەڵام کەسانی کە ئەیانەوێ کێش سەرخەن ڕێژەی چەوریان کەمترە باشتر وایە دوو بۆ سێ ژەمیان خواردبێ ئینجا وەرزشەکەیان بکەن. باشە کە ئەڵێین وەرزشی بەیانیان هەڵبەت جۆرەکانی وەرزش زۆرن تەبیعی. کام جۆریان یان چەند جۆریان گونجاوە لە بەیانیانە ئەنجام بدرێ وە چۆن ئەنجام بدرێ و کاتی دیاری کراو شەش بۆ هەشتە شەش بۆ حەوتە سەیری کەن. کاتەکەی چۆن بێت باشە؟ هەموو وەرزشەکان سوودی تایبەتی خۆیان هەیە باش. بەڵام وەرزش کردن لە جێما یاخود وەرزش کردن لە بۆ نمونە پارکێکا بەڵێ. ئەگۆڕێت لەبەرئەوە حەزەکەم پرسیارەکەت ڕوونتر بێت تێنەگەیشتم مەبەستت کامیانە مەبەستم بەزەبت؟ ئێستا کە ئەڵێی جۆرەکانی وەرزش شاخەوانیمان هەیە ئیتر مەلەکردنمان هەیە هەموو جۆرەکانی بەجێمەوە کە باست کرد یان ئەوەتا پەتپەتێن پەتپەتێنیش دەچێتە چوارچێوەی وەرزشەوە دروستە باشە کام یەک لەمانە گونجاوە بۆ بەیانیان هەمویان گونجاون؟ ئەگەر گونجاون. بەپێی بەپێی مەبەستەکەی تۆ ئەگۆڕێت ئەگەر مەبەستت دووبارە باسێکم ئەگەر مەبەستت کێش دابەزاندن بێ پەتپەتێن ئەچێتە یاری هەواییەوە ئەچێتە ئەوانەی کە کالۆریەکی زیاد سەرفەکەن بەڵێ ئەتوانی بکەی بەڵام ئەگەر کەسێک بیەوێت کێش سەربخات بۆچی ناتوانێت یاری هەوایەکان زۆر لە بەیانیانا بکات لەبەرئەوەی ئەبێتە هۆی تێکشکانی ڕیشاڵە ماسولکەیەکانی تۆ بە ماسولکە کەسەکە پڕەبێتەوە قەڵەوە بێ زیا ئەکات نەک بچی بە fat یان بە چەوری لەبەرئەوە بەیانیان باش نیە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت کێش لەسەر سەرخەن. سکی برسێتی پێویستە ئەو وەرزشانە ئەنجام بدرێت یاخود شتێکی خواردبێت ئینجا بیکەیت؟ ئەگەر بێت و کەسەکە تەنها بچێت یاریەکی هەوایی بکات بۆ نمونە ڕاکردنێکە ڕاکردنی خێرانە ڕۆشتنێکە بۆ ماوەیەکی درێژ یاخود هەنێ شتی بەسیت هەیە کێشەی نیە ئەگەر بێت و پەرداخێک ئاو شلەتێن تۆزێک خوێی تێکات و بەیانیان بچێ بەڵێ بۆی زەختی دانەبەزێت. باشە. بەیانیان بچێت ڕۆشتنەکەی خۆی بکات و دوایی کە هاتەوە ژەمێکی تەندروست بخوات کێشە نابێت، بەڵام ئەگەر بێت و بیەوێت بچێت لە جێما تەمرین کات باشتر وایە ژەمی بەیانیانی بە شێوەیەکی تەندروست بخوات سەعاتێک دوای ئەوە تەمرینەکەی بکات. کاتەکە هیچ جیاوازی هەیە یان هەر بە پێی ئەوەی کە کەسەکە چ کاتێک خەبەرێ بێت و یان چ کاتێک مەجالی هەیە لە بەیانیانە؟ ئەگەر بتوانێت لە بەیانیانە بۆ نموونە باشە. سەعات. شەشە سەعات هەشتە سەعات دەیە بتوانێت تەمرینەکەی بکات زۆر زۆر باشە کەواتە تا بەپێی سەعات دووی مەجالی نیوەڕۆ کێشەیەکی وامان بۆ دروست ناکات. ئەوەش ئاسانکاریە بۆ ئای وەرزشوانان ئای دروستە باشە لەگەڵ هەموو ئەمانەی کە ئاماژەت پێدا خەو چ کاریگەریەکی هەیە ئەگەر کەسێک کەم خەوتبێ جاری وا هەیە دوو ئەخەوێ سێ ئەخەوێ بەیانی شەش هەستێ بڕوا بۆ ڕاهێنان یا بڕوا بۆ وەرزشکردن ئەمە کاریگەریە بێ لەسەری؟ ئێمە لەو ماوەیەی کە ئیشەکەین ڕۆژانە شەحنی ئێمە خەوەکەیە. باش. باشە کە باسی شەحنەکەین شەحنی ئێمە خەوە. ئەگەر بێت و تۆ بۆ نموونە ئەو ئایپادەی لە بەردەست بەڕێزتایە بە باشی شەحن نەکرابێ ئیشەکات؟ دروستە. تەبیعی ئیش ناکات بە مەزبووتی دوودڵی لەوەی ئەگەر کە ئەکوژێتەوە. وانیە لە هەر دەقەیەکا ڕاستە. ئەکوژێتەوە شاشەکەی کزە بێ چی ئەبێ چی ئەبێ. خەویش ئەوەیە کە ئیسراحەت بە ئێمە ئەبەخشێ. من هەموو جارێ بە یاریزانەکانم ئەڵێم ئەگەر بێت و تۆ خەوت باش نەبێ خواردنت باش نەبێت ناتوانی وەرزشێکی مەزبوت بکەی لەبەرئەوەی سەیا حەفتای وەرزش کردن بۆ خواردن و خەوی ئەگەڕێتەوە لەبەرئەوە ئەگەر خەوی باش نەبێت ناتوانێت وەرزشێکی تەندروست بکات. لە قسەکان ئاماژەت بۆ دا کە وتت پەرداخێ ئاو ئەگەر تۆزێ خوێی تێ بکات بیخواتەوانێ یان بۆ جێم ئەویان شتێکی ترە ڕەنگە هەندێک کەس هەبێت لە کاتی وەرزشکردنا ئاوێکی زۆر بخواتەوە ئاو خواردنەوە لە کاتی وەرزشا بە بڕێکی چەند پێویستە یان تا چەندێک ئاساییە گەر زۆر بخواتەوە کاریگەریە بێ لەسەر تەندروستی ئاو و خواردنەوە لەسەر لە کاتی وەرزشەکەی؟ وەرزشکردنەکەیا نابێ بچی بێ جارێ دەبێ ئاو هەڵێیت. ئەی چۆن بخورێ؟ بەڵام لە کاتی وەرزشکردنەکانا یەک قوم ئاو ئەخۆیتەوە بۆچی؟ لەبەرئەوەی کە زۆر زۆر ئاوت خواردەوە مەعیدەو قورسە بێ ڕێژەیەک ئاوی تێ ئەچێت کە هەڵئاوسێ مێشک وا ئیعاز تەیاتێ وا ئەزانێ خواردنە تێگەی کە قورس بووی ئەڵێ مامۆستا سکم ئێشێ مامۆستا ئەم حاڵەتم هەیە ئەو حاڵەتم هەیە نا وەرە لە کاتی تەمرینەکانتا قومێک ئاو هەڵە زوو زوو قومێک ئاو هەڵە کە ئەمە بت قوم قوم ڕۆی جسم ئۆکسجینی تەواو وەرەگرێت تاقەیەکی باشترت بۆ دروست ئەکات کارلێک ئەکات و ئەبێ بە تاقەیەکی باشتر و کاتە توانی وەرزشەکەت بە باشتر بکەی. ئەمە بۆ هەموو جۆرەکانی وەرزش؟ بۆ هەموو جۆرەکانی وەرزش. کاریگەری یان بڵێی پەیوەندی نیە بڵێی ئەمەیان وا پێویستەکە کەمتر بخورێتەوە یان نەخورێتەوە یان ئەمەیان زۆر بخورێت دروستە هەموان بەو شێوەیە کە ئاماژەت پێدا. لە کاتی وەرزش کردنەکە باشتر باشترین وایە ئاوا بیخۆیتەوە. باشە لەسەر سیستەمی خۆراکی ئەم خواردنە یان سیستەمە خۆراکیەکان پێویستە چۆن بێت بۆ کەسێک کە وەرزشی بەیانیان ئەنجامەدات بۆ کەسێک کە ڕاهێنان دەکات یان ڕاهێنان لە جێم یا بڵێن ڕاهێنانی لەشجوانیەکان ئەم سیستەمی خۆراکیەکان پێویستە چۆن بێ بۆیان؟ زاناکان ئەڵێن تۆ ئەوەیت کە ئەیخۆیت کەواتە تۆ هەر شتێک بخۆیت ئەوەی کە ئەیخۆیت جا بە جەستەکانا جوان جوان دەرەکەوێت ئەوەی کە باش ئەخوات ئەوەی کە fast food و خراپی خواردنی خراپ ئەخوات خواردنە خراپەکان وایە خواردنەکانمان پێویستە بە شێوەیەکی تەندروست ڕێک بخرێت، بەڵام هەڵەیەکی باو هەیە لە ناو یاریزانەکانا کە من زۆر گوێبیستی ئەبم، ئەڵێ مامۆستا خۆ ئەم خواردنە تەندروستە قەیچەکە لە ئێستایا بیخۆم. خواردنی تەندروست لە کاتی ناتەندروستا هەر خراپە. ئێستا بۆ نموونە. خواردنی ناتەندروستیش لە کاتی دروستا هەر خراپە. وایە؟ هاوکێشەکە بەم شێوەیە کە زۆر زۆر سادەیە، خواردنی تەندروست لە کاتی ناتەندروستا هەر خراپە. بۆ نموونە ئێمە نانی جۆ ئەڵێن لە بەیانیانا بخورێت باشترین کاتە بۆچی لەبەرئەوەی ماوەیەکی زیاتری ئەوێ بۆی شی بێتەوە ڕشاڵەکانی ئاڵۆزن بەڵام ئەگەر تۆ بێیت و نانی جۆ لە ئێوارانا بۆم بخۆیت ئیسفادەی لێ ناکەم بۆچی لەبەرئەوەی ماوەیەکی زیاتری ئەوێ بۆی شی بێتەوە تا ئەو کاتە کاتی خەوی تۆ یەت کاتی خەوی تۆ هاتوو هێشتا لە مەعیدەتا خواردنەکە بە تەواتی شی نەبۆتەوە کە تۆ بەسەریا ئەخەوی expire ئەبێ لە مەعیدەتا لەبەرئەوە کە ئەو خواردنانەی کە تۆ ئەیخۆی باشتر وایە کاتەکانی بۆ دانێ بۆ نمونە بەیانیان نانی جۆ خۆم لە نیوەڕوانە کاربۆهیدراتێکی سەلامەت خۆم لە ئێوارەیا پڕۆتینێکی باشە خۆم. باشە خاتوو پەیمان پسپۆڕانی بواری خۆراک لەسەر بابەتی خواردن یا لەسەر ژەمەکان قسەیەکیان هەیە دەڵێ هیچ گرنگ نییە کە تۆ لە ڕۆژەکە سێ ژەمی دیاریکراو لە کاتی خۆیان بخۆیت بەڵکو وا پێویستەکە کاتێک کە ژەمێکت خوارد ژەمی دووەم نەخۆی هەتا برسیتە بێ ژەمی سێیەم نەخۆی هەتا برسیتە بێ جا ڕەنگە هەندێ حاڵەت هەبێ یا هەندێک کات هەبێ کە ژەمی سێمت کاتێک برسیتە بێ گاتە دە یانزەی شەو و دواتر بەسەر یاخەوی ئەمە چ کاریگەریەکی بێ لەسەر تەندروستی کەسەکە لەسەر قورسبوونی لەشی کەسەکە و لەسەر تێکچوونی خەوەکەی و پاشان بۆ ڕۆژی دوایتر کاریگەری لەسەر وەرزشەکەی بێت. ئێمە کە باسی وەرزشی بەیانیانمان کرد لە پێشا یەکەم خاڵ وتمان ڕێکخستنی خواردن وایە؟ پاشانیش خەو. پاشان خەو. بەڵێ. پاشان خەو بەدوایەت. ڕێکخستنی خواردن بۆ کە تۆ بەیانیان هەستای ژەمەکەت لە کاتێکی مەزبووتا خوارد بۆ نموونە کە هەشت خواردت already سەعات دوانزە برسیتە بێتەوە کە دوانزە خواردت زۆر بە تەئکیدی سەعات شەش جارێکی تر برسیتە بێتەوە لەو بەینایە snack ێکمان هەیە سوکە ژەمێکمان هەیە ئەیخۆیت کەواتە ژەمەکانمان لە کاتی خۆیا کە زانیت. بۆ نموونە هەشت، دوانزە، شەش خواردت بەم شێوەیە مەعیدەت زۆر زۆر سووکە بێت و پێویست بەوە ناکات چاوەڕێکەی ئا چاوەڕێکەی کەی برسیمە بێ خۆی already برسیت ئەبێتەوە. خۆی برسیت هەبێت و پێویست ناکات چاوەڕێ باشە خاتوو پەیمان بۆ هەموو جۆرەکانی وەرزش ڕەنگە هەندێک کەس هەبێ کاتێک کاچێ وەرزشەکات ڕاستەوخۆ دەسەکە بە یاریکردنەکە یان وەرزشکردنەکەی کە ئەنجامەیە لە ناو زمانی خۆتانە یاخود ئەو کەسانی کە ڕاهێنەرن باس لە ئیحماکەن یا خۆ گەرمکردنەکەن ئەم خۆ گەرمکردنە بۆ هەموو جۆرەکانی وەرزش گرنگە باش من پرسیارێک لە تۆکەم بەیانیان کە هەڵەسی سیارەکەت هەتا گەرم نەبێ ئەتوانی بڕۆی یەکسەر دروستە جەستەش ڕەنگە هەندێک کەس بڕوا بەڵام لایەنی زانستی بەڵام لەم لاشەوە کۆمەڵێ زەرەری هەیە وانە خۆ لە ڕاهێنان کردنیشا ئەتوانین یەکسەر بچی وەرزشەکە بکەی بەڵام دوایی تووشی تەقەی جومگە ئەبیت ئازاری جومگە ئەبیت چیە بیت چیە بیت لەبەرئەوە پێش ڕاهێنان کردن باشترین شت ئەوەیە کە بە تەواوەتی خۆت گەرم بکەی تەقریبەن پێنج بۆ دە دەقە ڕۆشتنێکی ئاساییم بۆ بکە دوایی وەرە کشانی ماسولکە بکە کەواتە جەستەکەمان بە تەواوەتی گەرم کرد لە مێشکەوەی ئاز تەیاتێ کەواتە تۆ حازریت بۆ وەرزش کردنەکەت ئینجا وەرزشەکەت بکەی لە کۆتاییا ئەتوانین cardio بکەین بۆ دابەزاندنی کێش بۆ نمونە ئەوانەی کە ئەیانەوێ کێش دابەزێنن لە کۆتایی تەمرینەکەیان ماوەی درێژ ڕۆشتنەکەیان بکەن یاخود ڕاکردنەکەیان بکەن سەرەتا وەکو بەڕێزت وتت تەنها ئیحمایە خۆگەرم کردنە بۆ ئامادەبوون بۆ تەمرینەکەمان. کەواتە ئەو ئیحمایە بۆ هەموو جۆرەکانی وەرزش گرنگە. بە تەئکید بە ئەو تەئکید. ئەو شاخەوانی کە ئەنجامەدرێت هەندێک لە پسپۆڕان بە تایبەتی پسپۆڕانی ئێسک و جومگە و شکاوی ئەڵێن کاریگەریە بێت لەسەر جومگەکان لەسەر تەقە تەق دروست بوونی تایە ئێوەش هەمان ڕاو بۆچونتان هەیە یان ئەوەتا من یاریزانی شاخەوانم زۆر زۆرە باشە بەڵام ئاقڵی ئەم یاریزانانەی کە من پێیان ئەڵێم ئاقڵی لەگەڵ ڕێزما بۆ هەموو لایەک ئاقڵەکەیان لەوەیە یەن لە لایەکەوە ماسولکەیان بەهێزەکەن لە لایەکەوە حەز و ئارەزووەکەی خۆیان جێبەجێکەن کە شاخەوانییە بۆچی ئەو ئازار ئەو شتانەی کە بەڕێزت باست کرد دروستە بێت لەبەرئەوەی ماسولکەیان لاواز ئەبێت ئەمان بۆ ماوەیەکی زۆر زۆر ئەڕۆن ئەبێتە هۆی تێکشکانی ماسولکەکانیان کەواتە جومگە هەر ئیشەکات هەر ئیشەکات هەر ئیشەکات کە هاوکارێکی نەبێت وردە وردە ئەو ئازارانەی کە بەڕێزت باست کرد دروست ئەبێت بەڵام ئەگەر بێیت لەم لاوە لە هۆڵەکانا ماسولکەکانت بەهێز کەیت توانایەکی باشترت هەبێ ئەوانەشت بۆ دروست نابێ و حەز و ئارەزوەکەت بە دڵی خۆت کەواتە جێبەجێ وا بکەی. پێویستەکا پێشتر ماسولکەکان بەهێز بکرێ ئەو کاتە وەرزشی شاخەوانی ئەنجام بدرێت. بە باش تەئکید. لە چ کاتێکا وەرزشکردن زیانی ئەبێت بۆ تەندروستی کەسەکە یاخود بۆ کەسەکە ئەگەر بە هەڵە ئەنجام بدرێت ئەی ئەگەر زیاد لە پێویست ئەنجام بدرێ ئەوەش سەیری کەن. کاریگەری ئەبێت؟ زیاد لە پێویست با من باسی زیاد لە پێویستت بۆ بکەم ئەگەر بێت و وەرزشکردن بۆ نمونە هەر یاریزانمان هەیە حەزی لە تەمرینی قاچە یەکێک هەیە حەزی لە تەمرینی شانە من با باسی ئەو بەشەت بۆ بکەم ئەگەر بێت و تۆ هەموو ڕۆژە تەمرینی قاچ بکەی ئیسفادە لە تەمرینی قاچ ناکەیت بۆچی لەبەرئەوەی ئەم تەمرینەی کە ئەمڕۆ ئەنجامی ئەیی سبەینێ کە ئیسراحەت دەکەی ئینجا ئیسفادەی لێکەیت کەواتە ڕاستەوخۆ لە کاتی کردنی تەمرینەکەیا ئسفادە ناکەیت لە کاتی rest ەکەیا لە کاتی پشۆکەتا تۆ ئسراحەت دەکەی عەفو سوودی لێ وەرەگریت ئەگەر بێت و تۆ سبەینێش هەمان تەمرین بکەیت دووبارە جارێکی تر هەمان شوێن بجوڵێنیتەوە لە چ کاتێکا ئەو ماسولکەیە ئەو بەشەی جەستەت پشوو وەربگرێت و ئسفادە بکات کاتمان بۆ نەهێشتەوە کەواتە زۆرکردنی تەمرینێک بەدوای یەکا هیچ ئسفادەیەکی نیە. لە هۆڵەکانی لەشجوانیە بە تایبەتی ئەوانەی کە ڕاهێنانی لەشجوانیەکەن ڕەنگە زۆرجار پڕۆتین بەکاربێنن لە چ کاتێکا ئەگاتە ئەو قۆناخە لە دوای ماوەی چەندێک لە ڕاهێنانا تەواوکەرە خۆراکیەکان بەکارئەهێنن؟ سەیری کەم بەڕێزت فەرموو تەواوکەری خۆراکی تەواوکەری خۆراکی ناوەکەی خۆی هەر بە خۆیەوێتی تەواوکەری خۆراکی باشە ئەگە خۆراکەکە تەواو نەبێ ئەو کاتەوە بەکارێنی. کەواتە بۆ نموونە بەڕێزت ئیشەکەت لە بەیانیەوە هەتا ئێوارەیە کاتت نییە ئەو ڕێژە پڕۆتینەی کە جەستەت پێویستێتی وەریگری، ئەو ڕێژە کاربۆهیدراتەی کە جەستەت پێویستێتی وەری بگریت. چی ئەکەین؟ کارئاسانییەکە بۆ ئێمە، بە یەک shake جوان جوان ئەیگرم و هەڵیەقوڕێنم ئەیخۆم. کەواتە تەواوکەری خۆراکی ناوەکەی خۆی بە خۆیەکی ئەو خواردنەی کە لە ڕۆژەکەیا نەمتوانیوە بە دەستی بێنم ئەتوانم لە ڕێژەی لە ڕێگەی supplement ەکانەوە بە دەستی بێنم. هەنێک کەسیشمان هەیە کاتی هەیە لە ماڵێ و ئەتوانێ ڕێژە پڕۆتینەکان بە باشی وەرگرێت ئەو کاتە ڕۆژانە نسبەکان بۆ خۆی دیاریەکات و ئەتوانێ لە ماڵەوە بۆ خۆی بەردەستی واتە کات. ئەگەر کەسێک سیستمی خۆراکیەکەی باش بێ خواردنێکی تەندروست بخوات بە بێ کێشە لە ڕۆژەکەی ئەو کاتە پێویست بە تەواوکەری لە خۆراکی ناکات. سەرەتایا پێویست ناکات بەڵام بەرە بەرە کە جسمەکە پێشکەوت جسم خۆی داوای ئەکات. خۆی داوای ئەکات. بڵێی ماوەیەکی دیاریکراو هەیە یاخود بەپێی تەمرینەکان بەپێی و جەستەی کەسەکە و جۆرەکانی؟ جێنێتیکی کەسەکە ئەگۆڕێت ناتوانی سایەسە دیاری کەیت بڵێی بۆ نمونە جاران عیلمی جاران ئەیوت دوای دوو مانگ بۆ سێ مانگ ئینجا پڕۆتینی بەرە بەڵام زاناکان سەلماندیان ئەمە ڕاست نییە کێشەیەکی وا دروست ناکا ئەگەر لە هەفتەی یەکەمیشەوە وردە وردە وەریگرێ بەڵام ئەگەر زانیت کەسەکە خواردنەکانی خۆی باشە ئەتوانێت دوای ماوەیەک دوای دوو مانگ بۆ سێ مانگەکە وەریگرێت. ئەتوانێ وەریگرێت باشە خاتوو پەیمان وەرزشکردن بە گشتی بۆ خانمانی دووگیان تا چەند گرنگە چ جۆرە ڕاهێنانێک بۆ ئەوان گونجاوە تا چەند پێویستە ئەنجام بدرێت بۆیان؟ خانمانی دووگیان خۆشحاڵم کە باست کرد جاران خانمانی ڕەنگە زۆر پرسیار بێ لای خانمانی دووگیان دووبارە بێتەوە. جاران کە یەکێک دووگیانە بوو یەکسەر لە ماڵەوە ئەیوت تەواو ئیتر مەجوڵە لە ماڵەوە کێشە نەما پاڵکەوە تا ئەخیر ڕۆژ بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە کە خەڵک ڕۆشنبیر بووە خەڵک لەوە تێگەیشتووە پاڵکەوتن چارەسەر نییە پاڵکەوتن زیانە ئێستا یاریزان زۆر زۆرە پێش ئەوەی سیستەمی پێش ئەوەی دووگیان بێت یەت بۆ لای ئێمە وەرزشەکە جسمی خۆی بەقوەتەکە وردە وردە ماسولکەکان بەقوەتەکە لە فەترەی دووگیانیە دووبارە یەتەوە بۆ لامان کۆمەڵێ ڕاهێنان هەیە کە هاوکارێکی زۆر زۆر باشەکە کە دوورکەێتەوە لە نەشتەرگەری کردن کە ئێستا زۆر زۆر باوە هەرکەس هەڵەسێت و بە نەشتەرگەری مناڵ بوونەکەی ئەنجام ئەیات دروستە. بۆی دوور کەونەوە لەو ئازارە لەو لەو ناخۆشیەی کە بەسەریانایەت پێش دووگیانی لە کاتی دووگیانیە سێ مانگ بۆ شەش مانگ دوای دووگیانی یەن وەرزشەکەن هەم جسمیان بە شێوەیەکی تۆکمە ڕێک و پێک ئەبێت هەم ئەوەیە لە لایەنی دەروونیشەوە ڕقیان لە خۆیان نابێت هەنێ دایک هەیە کە مناڵی ئەبێت هەموو ڕۆژێ لە بەردەم ئاوێنەیە ورگم قۆڵم چیم ڕاستە چیم و من لایەنی بۆ وام لێ هات دەروونیشیان لایەنی تێکەچێ. دەروونی زۆر زۆر هاوکاریان ئەبێت لەبەرئەوەی لە کاتی وەرزشکردنا کۆمەڵێ هۆرمۆنی دڵخۆشی دەریەت کە وات لێ ئەکات زیاتر خۆتت خۆش بوێت زیاتر بڕوات بە خۆت بێت. ئەو ڕاهێنانانەی کە ئەنجام ئەدرێت لەلایەن خانمانی دووگیان یان ئەتوانن کە ئەنجامی بەن پێویستە کەسانی پسپۆڕ و شارەزا و ڕاهێنەر بەتەئکید پێیان بەتەئکید. بڵێ یان هەندێک جوڵەی سادە و ساکار هەیە کە دەتوانن لە ماڵەوە بۆ خۆیان ئەنجامی بەن و پێویست نەکا بچنە دووگیانی هۆڵەکانی. بەپێی حاڵەتەکەیان بەپێی کاتەکەیان ئەگۆڕێت لەبەرئەوە باشتر وایە کەسێکی پسپۆڕی لەگەڵا بێت لە زۆر هۆڵا بیستومە ئەڵێ تۆ وەرە من فڵانە تەمرینم کردوە زۆر باش بوو کاتی خۆی وەرە تۆش بیکە ئاخر تۆ نازانی حاڵەتی ئەم چۆنە لەوەچێ ئەم کۆمەڵێ نەقسی لە ڤیتامیناتا هەبێت لەوەچێ ئەم کۆمەڵێ حاڵەتی هەبێت لەوچێ کۆمەڵێ حاڵەتی دەروونی هەبێت کە زاڵ بێت بەسەریا ئەوەنەی تەمرینی فیزیۆی پێ ئەکەی علاج تەبیعی پێ ئەکەی جارێ نایبەیتە لای تەمرینەکەوە هەتا کۆنتڕۆڵی مێشکێکەی کە مێشکی کۆنتڕۆڵ بوو وردە وردە تەمرینەکانی تری پێ ئەکەیت لەبەرئەوە کە شتێک بۆ من گونجا مەرج نیە بۆ بەڕێزیشت بگونجێت. لە کەسێکەوە بۆ کەسێک تر بە ئەگۆڕێت و تەئکید پێویستە ئەگۆڕێت. کەسانی پسپۆڕ ئەم بە ڕێنماییانە تەئکید بە تەئکید. بدات بە خانمانی دووگیان. ئەو کەسانەی کە حەزیان لە ڕاهێنانی لەشجوانییە چ تەمام. لەسەر ئاستی کوڕ چ لەسەر ئاستی کچان لە چ تەمەنێکەوە ئەتوانن؟ باشتر وایە لە دوای سیانزە ساڵەوە بێت، بەڵام لە دوای سیانزە ساڵیشەوە کە هاتن بۆ هۆڵەکان تکایە یەکسەر دەست مەیەنە وەزن و چاو مەبڕنە ئەوانەی سەرەوە بۆ نمونە ئەیبینی ئەم عەزەڵاتی زۆر جوانە کە وەزنەکەی دانا دوای ئەوە چ دەسیایەتێ هەموو کەسێک هەموو کەسێک و هەموو تەمەنێک بەپێی تەمەنەکەی خۆی و بەپێی جەستەی خۆی ئەبێ وردە وردە ڕاهێنانەکان بکات تەنانەت بەپێی کاتی ئیشکردنەکەش ئەگۆڕێت. ئێستا مناڵان بۆ نمونە لە مەکتەبەوە یەت هیلاکە تۆ ناتوانی تەمرینی قورسی پێ بکەی کالۆریکی زۆر زۆری پێ سەرف بکەیت وەرە ڕاکە ئەمە بکە ئەوە بکە ئەوە بکە نا ئەبێ وردە وردە وای لێ بکەی کە وەرزشەکەی لا خۆشەویست بێت وای لێ بێت کە دەستبەرداری نەبێت. ئەمە بۆ گەورەکانیش بە هەمان شێوە بە پێی بڵێی کاتەکانیان بە پێی ئەوەی کە دەوامی هەیە بە پێی بەتەئکید. life style ی کەسەکە ئێمە ڕاهێنانەکان دوو ئەگۆڕێ بۆ جۆرمان هەیە گەورەکانیش. کەسانێکمان هەیە کە بە هیلاکی لە ئیشەوە یەن کەسانێکیشمان هەیە بە ئیسراحەت لە ماڵەوە یەت ئایا ئەگونجێ من هەمان ڕاهێنان کە ئەیەم بە کەسێک کە بە ئیسراحەت لە ماڵەوە هاتووە بیەم بەو کەسێک کە تەواو هیلاکە و بە زۆری خۆی هاتووە؟ ناتوانیت لەبەرئەوەی ئەم جسمی لە بەیانیەوە هیلاکە بڕێک وزەی زۆر زۆری سەرف کردووە ئەبێ وا حسابی بۆ بکەیت کە ئەو بڕە وزەی ماویەتی بتوانی بە شێوەیەکی سەلامەت دابەشی کات بەسەر تەمرینەکانا نەک بێت و من ڕاهێنانێکی ئەوەنە زۆری بەمێ یەکێک دوانی کرد سیان بپەڕێنێ یا بە نیوە ناچڵی بیکات و بڕواتەوە ئەبێ وای لێ بکەی کە ئەو تەمرینە ئەکات کاتێکی کەم بێت و بە مێشکێکی مورتاحەوە بچێتە دەرەوە چونکە کە ئەچنە دەرەوە نەفسیەن خۆیان نامورتاحن وا بیرەکەنەوە ئیشەکەیان بە تەواوەتی ئەنجام نایە و حەزیشیان کردوە بەڵام وزەی تەواویان پێ نەبووە کە تەمرینەکە ئەنجام بەن لەبەرئەوە ڕاهێنانەکان لە تۆ بۆ کەسێکی تر ئەگۆڕێت. لە ڕووی وەرگرتنی سوودەکانەوە هەر هەمان سوودی ئەبێت کەسێک کە لە مێشکێکی هیلاک و جەستەیەکی هیلاکەوە هاتبێ ڕاهێنان بکات کە وتە ڕاهێنانەکان لە کەسێکەوە بۆ کەسێک تر ئەگۆڕێ هەمان سوود دەبینێت؟ یاخود ئەو کەسێک کە مێشک ئەو و کەسەی جەستەی کە بە هیلاکترە درەنگتر سوود دەبینێ؟ تەمرینەکان تۆزێ درەنگتر ئەگاتە جسمی لەبەرئەوەی جسمی هیلاکە لەبەرئەوەی وزەیەکی وای پێ نەماوە سەیاسە ناتوانم وەکو ئەوی تر پڕاو پڕ تەمرینەکان لە ڕۆژێکا بیەیتێ بۆ نمونە ئەگەر ئەم لە ڕۆژێکا سێ ماسولکەی جوڵانوە ئەم ماسولکەیەک بۆ دوان زیاتر ناتوانم پێی بکەم لەبەرئەوەی تاقەی نیە وزەی نیە لەو ڕۆژەیا بماتێ لەبەرئەوە ئەم ئیشی کەمێک زیاتر ها کاتی ئەوێت بەڵام ئەوی تر سەریعتر ئیشەکات. حەزی هاوڵاتیان بۆ وەرزش کردن و بەتایبەت بۆ جێم و ڕووکردن لە هۆڵەکانی لەشجوانی بۆ ئێستا چۆنە بەتایبەت لای خانمان؟ لە ئێستایا زۆر زۆر باشە بە خۆشحاڵی و هەموو تەمەنێک ئەبینیت جاران دوو تایپمان ئەبینی ڕاستەکەی ئەوانەی کە ئەیانویست زەعیف بن ئەوانەی کە دکتۆر بە زۆر ناردبووی ئەو دوو جۆرەمان زۆر زۆر ئەبینی بەڵام لە ئێستایا هەموو تەمەنێک ئەبینیت خەڵک زیاتر حەزی لێیەتی خەڵک زیاتر تێگەیشتووە لەوەی کە خۆی خۆش بوێت بەردەوام تەمرین بکات من یاریزانەکان کە یەن بۆ لام پێڵێم ئەگەر تۆ خۆتت خۆش نەوێت دەوروبەر تۆی خۆش ناوێت ئەگەر تۆ هەوڵ نەی من باوکم هەموو جارێ ئەڵێ ئەگەر خۆت دەستی خۆت نەگری بۆ هەستانەوە چاوەڕێی دەستی کەس مەکە کەواتە ئەگەر خۆت متمانە بە خۆ بوون، پشت متمانەت بە بە خۆ خۆت بەستن، نەکرد، بەڵێ. خۆت نەهاتی تەمرینێکی زۆر زۆر باش بکەی بۆ جەستەیەکی پتەوت هەبێ، سبەینێ پێویستت بە هیچ شتێک نەبێ، پێویستت بە گۆچان نەبێ، چی نەبێ، چی نەبێ، تووشی کۆمەڵێ نەخۆشی نەبی، کەس ناتوانێ هاوکارت بکات. لەبەرئەوە بە ڕاستە. خۆشحاڵیەوە لە ئێستایا هەموو تەمەنەکان ئەبینین، چ لە پیر، چ لە مناڵ، چ لە گەنج، یەن وەرزشەکەن زۆر زۆر خۆشحاڵم ئێوە بەوە. وەکو ڕاهێنەران لە لە بوارەکەدا یاخود لە هۆڵەکانی لەشجوانی هەڵبەت بەرکەوتنتان زۆرە بێ لەگەڵ یاریزانان لەگەڵ بەشداربووانی وەرزشکردن و لە جیم ئەو هەڵە باوانەی کە زۆرترین هەڵەی باوە کە ئێوە ئەیبینن و گوێبیستیشێ بن و ڕووبەڕووی پرسیارکردنیشە بنەوە لە لای یاریزانان زۆرترینیان چن چی هەڵەیەکی دووبارە ئەکرێ زۆرترین پرسیار کە ئاڕاستەی ئێوە ئەکرێ زیاتر چین؟ هەڵە زۆر زۆرە هەڵبەت هەموومان کە دەسەکەین بە بوارێک لە سەرەتاوە هەڵەمانە بێت منیش ئەمە بە هەڵەیەکی وا بۆیان باس ناکەم بۆی کە دڵیان لە خۆیان دامێنێ بەڵام ئەڵێم ئەمان سەرەتای بوارەکەیانە هەڵەی چاک ئەنجامێن یەکێک لە هەڵە زۆرتانێک لێ نابێ بەسوار هەڵەیەکی زۆر زۆر باو ئەوەیە کە زۆر خۆیانە کێشن پێش تەمرین ناوەڕاستی تەمرین کۆتایی تەمرین خۆی کێشێ بۆ هەموو ڕۆژێکیش ئەڵێ مامۆستا بزانم لە ناوەڕاستی تەمرینا کێشم چی لێیەت ئەمە لای خۆی دایناوە ئەی مامۆستا ئەمڕۆ فلانە خواردنم خواردوە بزانم سوکترم وەک لەوەی کە قۆزیەکەی دوێنێ خواردووە بزانم سوکتر یعنی وای لێ هاتووە ڕۆژانە خواردنەکانیش بەراورد دەکا. بەراورد یەکا ئەی مامۆستا پێش تەمرینم ئادێ گەر ئەم دە بە ئاوە بخۆم بزانم کێشم چۆنە پێش ئەوە کێشم چۆنە یعنی هەموو نوعێک ئەبینی بەڵام زەقترینیان ئەم خۆکێشانەیە کە زۆر زۆر هیلاکمان ئەکات بەردەوام ڕێنماییانەینێ کە نابێ بەو دەرەجەی خۆت بکێشی لەبەرئەوەی هەنێ جار بە تایبەت لای ئافرەتان هۆرمۆن وای لێکات کێشی کەمێک قورسە بێتەوە بە تایبەت نزیک سوڕی مانگانەی بێت یا لە کاتی سوڕی مانگانەی بێت کە خۆی بینێت بۆ نمونە کێشی زیای کردووە تەواو disappoint بێت بڕیار ئەیات کە ئەڵێ من زۆر قەڵەوم قەت ناگۆڕێم ئێ ئەم قسەیە کارەسات دروستەکات لە جەستەیا کارەسات دروستەکات ئەوەی کە تۆ بە خۆت ئەڵێی ئەوە جسمت گوێی لێیەتی و ئەوەت بۆ جێبەجێ ئەکات لەبەرئەوە باشتر وایە هەموو کاتێ positive بی من جاری وایە یاریزان یەت بۆ لام هەرچەنە پەیوەندی بە پرسیارەکەی تۆشەوە نییە ئەڵێ ئەڵێ مامۆستا من هەموو ڕۆژ ئەچمە بەردەم ئاوێنە بە خۆم ئەڵێم تۆ بۆ ئەوەنە قەڵەوی تۆ بە هیچ ناگۆڕیت کە خۆت بە خۆتت وت تەواو جسمت لەو تایپەیا ئەمێنێت مێشک ئەوە بیستێ کە تۆ ئەیڵێی تۆڵی من زۆر زۆر قەڵەوم و قەت ناگۆڕێم بەڵام یاریزانی ترمان هەبووە هەردوو تایپەکە هەبوو هەم چۆتە بەردەم ئاوێنەکە هەم زۆر خۆی کێشاوە هێناومە دامنیشانووە قسەم بۆ کردووە و ڕێکەوتوین لەسەرەوەی بۆ ماوەی دوو هەفتە بە هیچ شێوەیەک نە خۆی بکێشێ نە زۆر بچێتە بەردەم ئاوێنە بڵێ من وام و وام کە چووە بەردەم بەراوردی ئاوێنە ئەمڕۆ بکات بە positive دوێنێ بێت بەڵێ. بڵێت ئەها من چەند باشم ئەها چۆن خۆمەگۆڕم ئەها چەند هەوڵێم ئەها چی ئەکەم چی ئەکەم ئەمە وای لێ ئەکات بەرە بەرە جسمی ئەو ئیعازانەی ئەیاتێ کە پێویستە بگۆڕێت ئەو یاریزانەی کە لە دوو هەفتەیا هیچ نەگۆڕابوو دوایەوە رێک کەوتین دوای دوو هەفتەکە کە هیچ خۆی نەکێشا و قسەی negative ی بە خۆی نەوت پێنج بۆ شەش کیلۆ دابەزی. دروستە. کەواتە ئەمە لەسەر خۆت کەوتووە پێویستە بە شێوەیەکی تەندروست بیر بکەیتەوە. هەر ئەو متمانە بەخۆبوونەی کە ئاماژەت پێدا. ڕەنگە یەکێکی تر لەو پرسیارانەی کە ڕووبەڕووتان بێتەوە بە تایبەت بۆ ئەو خانمانەی کە سەرەتایانە یاخود دەیانەوێت بێنە هۆڵەکانی لەشجوانی ئەوە بێ کە ئاماژەت بەوە دا باسی سوڕی مانگانەت کرد کە ئایا ئەتوانێت لە کاتی سوڕی مانگانە بێت بەشداری کات و ڕاهێنانەکانی ئەنجام بدات یاخود وا پێویستە کە ئەو ماوەیە لە ماڵەوە ئیسراحەت کە؟ ئەمەش وەکو دووگیانەکە جاران ڕێک لێی پاڵەکەوتن لە ماڵەوە بەڵام لە کاتی سوڕی مانگانە سێ تایپمان هەیە سێ جۆرمان هەیە یەکێکمان هەیە کە ئازاری زۆر زۆرە یەکێکمان هەیە ئازاری کەمە زۆر زۆر نییە هەشمانە هەر ئازاری نییە. ئەوەی کە ئازاری نییە یاخود ئازاری کەمە باشتر وایە بێن ڕاهێنانەکانیان بکەن بە شێوەیەکی سووک نەک وەکو ڕۆژانەی خۆیان بە شێوەیەکی سووک بەڵام ئەوەی کە ئازاری زۆر زۆرە باشتر وایە لە ماڵەوە ئیسراحەت بکا بۆی کە دەڵێی جسمی بە شێوەیەکی سووک مەبەست ئەوەیە ڕاهێنانەکانی دەگۆڕێت یاخود لەسەر خۆتر ئەنجامەیە ماوەکەی ڕاهێنانەکانی کەمترە؟ خۆی ئەکات بەڵام لەسەر خۆتر ئەنجامیات. باشە یەکێکی تر لەو پرسیارانەی کە زۆر قسەی لەسەر دەکرێت بەڵام نازان تا چ تا چەند بنەمای زانستی هەیە ئەویش ئەوەیە کە ئەکرێت لە ڕێگەی وەرزشەوە باڵا بەرز بکرێ؟ تا تەمەنی شتی وا هەیە؟ 24 ساڵی زاناکان سەلماندویانە تا تەمەنی 24 ساڵی ئەتوانین باڵامان بەرز بێت بەڵام ئەمە لە لایەکی ترەوە ئەگەر بێینە سەر جێنەتیک هیچ لە مەسەلەکە ناگۆڕین بۆ نمونە عایلەیەک هەیە هەموویان باڵایان کورتە ڕاستە ئێمە ئەتوانین بە خۆ هەڵواسین بە کۆمەڵێ تەمرینی کشان کەمێک لە مەسەلەکە بگۆڕین زۆر کەم. کەمێک چەنێک یانی بۆ یانی لۆ نموونە چە ئەگەر زۆر سانتیمێ بۆ دوو سانتیم هەر ئەونە. بە کشانی ماسولکەکانی بە کشانی ئێسکەکەی بگۆڕێت بەڵێ. بەڵام ئەگەر بێت و لە جێنەتیکیا لە عایلەیە باڵا بەرزیان تیا نەبێ ناتوانی زۆر باڵای بەرز کەی یانی من دایکم بینیوە خۆی باڵای وەسەت بووە مناڵەکەی هێناوە مامۆستا ئا با وەک خۆم دەرنەچێ هەڵی واسە با درێژ ئێ بێت جارێ مناڵە. ئێ جارێ مناڵە یەکەم ڕاستە شت گەشەی ماوە. دووەم شت تۆ مادەم خۆت و باوکیشی بەم شێوەیە بێ کەواتە مەسەلەکە ئەچێتەوە جێنەتیک من ناتوانم زۆر لە مەسەلەی بگۆڕم بەڵام ئەتوانم هاوکاری بم سانتیمێک بۆ دوو سانتیم لەوە چێ بۆ مەسەلەکە بگۆڕێت. ماوەکەی دیاری کراوە یانی بڵێی لە ماوەی چەنێکا ئەتوانرێ ئەو سانتیم بۆ دوو سانتیمە زیاد بکرێ؟ ناتوانین سایەسە دیاری بکەین بەڵام کورد و تەنیا ئەڵێ هەوڵی خۆتی لەگەڵ ئەیت. بەڵێ زۆر باشە دەستەکانە خۆش بێ خاتوو پەیمان لە کۆتاییە لە کۆی بابەتەکە لە سەر وەرزشی بەیانیان لەسەر سوودەکانی وەرزش چ ڕێنماییەکت هەیە بۆ هاوڵاتیان بە شێوەیەکی گشتی؟ ڕێنمایی من بۆ هاوڵاتیان ئەوەیە کە هیچ کاتێک دەستبەرداری وەرزش نەبن لەبەرئەوەی وەرزشکردن ئەوەیە کە تۆ دروست دەکات و متمانەیەکی زیاترت پێ ئەبەخشێ نەک تەنها بۆ ڕۆژی ئەمڕۆ بگرە بۆ داهاتووشت بۆ مناڵەکانیشت بۆ ئەو کەسانەی کە خۆشت دەوێت ئەتوانی زیاتر دەستیان پێوە بگری ئەتوانی زیاتر هاوکاریان بی وەرزش کردن یارمەتیان ئەیات ئەوە ئەنجام بەن کە حەزەکەن. بەڵێ دەستەکانت خۆش بێ خاتوو پەیمان زۆر زۆر سوپاس زۆر زۆر ماندوومان سوپاس کردی بۆ ئێوە خۆشحاڵ سوپاس بووم. بۆ تەواوی زانیاری و سوپاس بۆ ڕێنمایەکانت بینەرانیش زۆر چاوتان سوپاس ماچەکەم بۆ بەڕێزی. خاتوو پەیمان ئەحمەد کە بەڕێزیان ڕاهێنەری لە جوانی سوپاس بۆی کە لەم بەشەی پڕۆگرام لەگەڵ کاتێکی ئێمەدا خۆش بۆ ئێوە بەڕێزی. ئامادە بوون دەچینە لای یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان کە بڕگەیەکە باس لە.